کێشەکانمان زۆرە و بە درێژایی وا 15 و 20 ساڵی ڕابردوو ئێمە باسی کێشەکان کەین و لە کۆی هەموو کێشانەی کە هەمانە کە بە شوێن چارەسەرا گەڕاوین، هەموومان کۆک بووین لەسەر ئەوەی کە چارەسەرکردنی کێشە ژینگەیەکان ئەبێت بگەڕێینەوە بۆ قۆناغەکانی مناڵی و لە بڵێین لە ڕەوزەکەوە، لە ڕەوزەوە، لە حەزانەوە، لە خوێندنگە بنەڕەتیەکان و لە ئیبتیدائیەوە دەست پێ بکەین نەک لە قۆناغەکانی کۆتاییە. بۆ ئەم مەبەستەش پێویستمان بەوەیە کە پەروەردەی تاکمان بە شێوەیەکی واهی بێت کە ژینگەدۆستانە بێت و بە شێوەیەکی دروست پەروەردەیان بکەین. بەڵام تا ئێستا هەنگاوێکی وا جدیمان نەبینیوە بەداخەوە کە بمانگاتە سەر ئەو قەناعەتەی کە ئێمە جیلێکی باشمان پەروەردە کردووە کە ژینگەدۆست بن. بۆ گۆڕانکاری لە قۆناغی پەروەردەی و حەزانە و دواترا، پێویستمان بەوەیە کە لە قۆناغەکانی خوێندنا پەیرەو و پرۆگرامێکی وا یاخود بابەتی ژینگەیی بە شێوەیەکی وا بخوێندرێت کە بابەتێکی سەرەکی بێت و بابەتێکی لاوەکی نەبێت. بۆ ئەمەش پێویستەکا وەکوو دەرسێکی سەرەکی گرنگی پێ بدرێت. بەڵام لە لای ئێمە بەداخەوە ئەونەی من متابەعەم کردبێ و لەم ساڵانەی دواییە سەیری مەنهەجەکانی با بڵێین تەنها من بابەتی زانستیم هەڵبژاردبێت و متابەعەم کردبێ وەکو notification یاخود تێبینیکی بچووک ئاماژەی پێیداوە یاخود وەکو چالاکیەکی بچووک گرنگی پێدراوە. کاتێک کە ئەم پرسە بەم شێوەیە سادەیە یاخود بەم شێوە بەسیتە ئەیرێ بە گوێی مناڵەکانەوە یاخود لە قۆناغەکانی سەرەتاییە تەبعەن وەکو بابەتێکی سەرەکی سەیر ناکا و تا ئەگاتە قۆناغەکانی کۆتایی و زانکۆ ئەو کاتە ئێمە تاکێکمان بەرهەم هێناوە کە بێ ئاگایە لە کێشە ژینگەیەکان و بەو گرنگیە سەیری ناکا. لەبەرئەوە بە پێویستمان زانی کە ئەمڕۆ میوانداری بەڕێز دکتۆر کانی سالار بکەین کە بەڕێزیان پسپۆڕی دەروونی و مامۆستای زانکۆیە، جگە لە کاری ڕێکخراوەیی لە بوارە جیاوازەکانی وەک چاکسازی ژنان، نەوجەوانان، پەرلەمەندان و ڕاوێژکاری خێزانی، ماوەی 10 ساڵە وەک مامۆستای زانکۆ لە زانکۆی سلێمانی کارئەکات، هەڵگری بڕوانامەی بەکالۆرۆسە لە پەروەردە و دەروونزانی، ماستەر لە دروستی دەروونی و دکتۆرا لە پەروەردەی تایبەت و شڵەژانە دەروونییەکانی قۆناغی منداڵی. بەخێربێی دکتۆر کانی. سپاست دەکەم، خۆشحاڵم. کە ئەمڕۆ میوانی ئێمەیت و دەربارەی پرسە گرنگە بابەتێکت ئامادە کردووە. بەڕێزت پێش ئەوەی دەست بکەین بە سیمینارەکە یەک دوو پرسیارمان بۆ ئامادە کردووی، ئەگەر بتوانی وەڵامی پرسیارەکان بدەیت و دوای دەست بکەین بە سیمینارەکە. بەسەرچاو لە خزمەتتان. و دوای کۆتاییهێنان بە سیمینارەکە هەر بەڕێزێک پرسیاری هەبوو ئەتوانێت پرسیارەکەی بکات و بەڕێزیان وەڵامتان بدەن. پرسیاری ئێمە بۆ بەڕێزت، ڕۆڵ و کاریگەری پەروەردە چییە لە دروستکردنی تاک و کۆمەڵگایەکی ژینگەدۆست؟ پەیوەندی نێوان ژینگەدۆستی و دەرووندروستی چییە؟ ئێمە چۆن لە قۆناغی مناڵیەوە ژینگەدۆست بین و لە پێناو مانەوە پارێزگاریکردن لە سروشت و پتەوکردنی دروستی دەروونیشمانە، یانی لە هەمان کاتدا دروستی دەروونیمان بپارێزین و ژینگەدۆستیش بین؟ بەڵێ. سەرتا خۆشحاڵم بەخێرهاتنی و بەڕێزانە ئەکەم. خۆشحاڵم کە ئەمڕۆ بۆ بابەتێکی ئاوا گرنگ و زیندوو لەگەڵ ئێوەیام. سەبارەت بە پرسیاری یەکەم، ڕۆڵ و گرنگی پەروەردە لە دروستکردنی تاک و بە تایبەت بۆ ئەوەی تاکێک دروست بکەین کە ژینگە دۆست بێ و بۆ ئەوەی کۆمەڵگایەکمان هەبێت کە ڕێز لە ژینگە بگرێ. بە دڵنیاییەوە یەکێک لە فاکتەرە سەرەکیەکانی پەروەردەکردنی تاک یان دروستکردنی ئەو کەسایەتیەی کە ئێمە ئیتر لە 20 ساڵی داهاتووی تاکەکە قاڵبی گرتووە، کەسایەتیەکمان بۆ دروست بووە، بریتیە لە فاکتەری پەروەردەکردن کە ژینگەی دەروونی و کۆمەڵایەتی تاکەکە ئەگرێتەوە. ئێستا باشە سەوتم؟ بەڵێ. فاکتەری پەروەردە یەکێکە لە فاکتەرە گرنگەکانی تاک لە ڕووی ئەزموونەوە، لە ڕووی دروستبوونی کەسێتیەوە. ناتوانین بڵێین تاکە فاکتەرە. ئەبێ واقیعانە مامەڵە لەگەڵ شتەکان بکەین، چونکە وەکو بەڕێزتانم ئامادە کردووە، ئەو تاکەی کە لەبەردەمی ئێمەیە دروستبووی دوو فاکتەری زۆر سەرەکی گرنگە، ئەویش فاکتەری بۆماوە و جینات و کرۆمۆسۆماتە کە ناتوانین خۆمان لە گرنگی ئەوە لابەرین، و هەروەها فاکتەری دووەم کە یەت فاکتەری ژینگەیە کە پەروەردە، مامەڵەی دایک و باوک، ژینگەی دەروونی و کۆمەڵایەتی تاکەکە ئەگرێتەوە. بەڵێ ئەتوانین کە ئێمە لە ڕێگەی ژینگە و پەروەردەی دەروونی و خێزانی و کۆمەڵایەتیەوە بتوانین تاکێکی ژینگە دۆست کە بەرپرس بێ کە ڕێز لە ژینگەکەی بگرێ بە دڵنیاییەوە دروستی بکەین. سەبارەت بە ئەم پرسیارە زۆر سەرنجڕاکێشە، پەیوەندی نێوان ژینگە دۆستی و دەروون دروستی. دوو بابەتی زۆر هەستیارە، هەم ژینگە دۆستی هەم دەروون دروستی، ئەتوانین بڵێین پەیوەندیکی دوو لایەنەیە. زۆربەی پێوەرە جیهانیەکان جەخت لەسەر ئەوە ئەکەنەوە ئەگەر تاکێک لە ڕووی دەروونیەوە دروست بێ، واتە خاڵی بێ لە نەخۆشیە دەروونیەکان، لە شڵەژانە دەروونیەکان، بە دڵنیاییەوە ئەتوانێ خۆشەویستی و گرنگی ببەخشێ بە دەوروپشتەکەی. دەوروپشتەکە خاک بێ، دار بێ، ئاژەڵ بێ یان مرۆڤ بێ. بە شێوازیکی تر گەر پەیوەندیەکە لێک بەینەوە، ئایا ژینگە ئەتوانێت کاریگەری لەسەر دروستی دەروونی ئێمە هەبێ؟ ئەمە بابەتێکی زۆر زۆر سەرنجڕاکێشە لە ئێستا کە قسە و باس و لێکۆڵینەوەی زۆر زۆری لەسەر ئەکرێ. ئێمە بێ ئاگاین لەوەی کە پیسبوونی ژینگە چەندێک لە شڵەژانە دەروونیەکانمان بۆ دروست دەکا، بەتایبەت لە قۆناغی منداڵی. کە سەیری دایتاکان ئەکەین چەندێک ئاستی شڵەژانەکانی قۆناغی مناڵی لە بەرزبوونەوەیە، فاکتەرە سەرەکیەکان ئەگەڕێتەوە بۆ ئەو پیسبوونەی کە لە ژینگەمانا هەیە. کە ئێمە ئەزانین ڕەگ و ڕیشەی زۆربەی شڵەژانە دەروونیەکانی ئێمە وەکو کەسێکی پێگەیشتوو ئەگەڕێتەوە بۆ گرفتەکانی منداڵیمە. کەواتە ئەگەر من ژینگەیەکی دروست و باشم هەبێت تاکێکی دەروون دروستیش بەرهەم ئەیەنم لە قۆناغی منداڵی، لە دواییشا بە هەمان شێوە. ئەمە ئەگەر زۆر بە کورتی باسی کەم. چۆن ئەتوانین لە قۆناغی منداڵی ژینگە دۆستی دروست بکەین؟ بە دڵنیایی قۆناغی منداڵی گرنگترین و هەستیارترین قۆناغە لە دروستبوونی کەسایەتی مرۆڤەکانە. ناچینە سەرەوەی باسی گۆشە نیگاکان، تیۆرەکانی بواری دەروونشیکاری و ڕەفتاری و ئەمانە بکەین کە چەندێ بە وردی بۆمان باسەکە. بەس ئەوەی ئێمە وەکو پەروەردەناسان ڕوو لە دایکان و باوکان ئەکەین، ڕوو لە مامۆستایان ئەکەین کە گرنگترین و ناسکترین قۆناغ قۆناغی منداڵیە. لەبەرئەوەی منداڵ خاڵییە لە بیر و بۆچوونەکان، هێشتا بۆی دروست نەبووە، هەموو ئەو هەڵسوکەوت و ڕەفتارانەی کە لە ئایندە ئەیکا بە لاساییکردنەوە و کۆپیکردنەوەی گەورەکانە. ئەگەر بە نموونەیەکی زۆر سادە باسی بکەین، چۆن پەڕەیەکی سپیت هەیە، ئەمە قسەی زۆرێک لە پەروەردەکارانە، ئەتوانی بە دەستی خۆت بینەخشێنی چی تیا ئەنووسی، بە هەمان شێوە لەبەرئەوە قۆناغی منداڵی قۆناغێکی زۆر گرنگە، زۆر زۆر هەستیارە، ئەگەر ئێمە بتوانین لە ڕێگەی پەروەردەی تاکەوە، لە ڕێگەی خێزانەوە، یان لە ڕێگەی ڕاگەیاندنەوە، لە ڕێگەی خوێندنگاکانمانەوە، ئەم پرەنسیبانەی ژینگەپارێزی، ڕێزگرتنی ژینگە، خۆشویستنی ژینگە لە تاکا دروست بکەین، بە دڵنیاییەوە لە داهاتوو گرنتی ئەوەمان هەیە کە تاکێکی ژینگە دۆست دەربچێت. سەرچاوە. بەڵێ. سەرتا لەسەر ناونیشانەکە لەوانەیە پرسیارەکە زۆر سادە بێ، یعنی پەروەردە چییە؟ ئایا پەروەردە ئەوەی کە ئێمە هەموومان لێی تێگەیشتوین، تۆ بڵێی ئاراستەی هەموو پەروەردەیەک ئیجابی بێ، بە باشی بڕوا، بە خراپی بڕوا؟ ئەگەر پێناسەیەکی زۆر کورت و پوختی ئەکادیمی بۆ بکەین، پەروەردە بریتیە لە چی؟ بریتیە لە بونیادنان، واتە شتێک نییە ئێمە ئەمانەوێ دروستی بکەین، یان ڕاستکردنەوە و گۆڕین، واتە کەسەکە خۆی خاوەنی بیروبۆچوونێکە، حەز و ئارەزوویەکە، پاڵنەرێکە، ئێمە بە دڵمان نییە، هەڵەیە، ئەمانەوێ ڕاستی بکەینەوە یان بیگۆڕین، یان چاکسازی بکەین لە ڕەفتارەکانی، لە هەڵسوکەوتەکانی تاکەکە، بە ئامانجی ئەوەی کۆمەڵێ پرەنسیب و بەها و قیمەت بۆ ئەو تاکە دروست بکەین کە لە داهاتووە ئیشی پێ بکات، لەسەری بڕوا، مەگەر پێناسەیەکی زۆر زۆر سادە و پوختی بکەین. ڕۆڵی پەروەردە لە ژینگە دۆستیدا، بەڕێزان ژینگە دۆستی چییە؟ لەوانەیە کەسی زۆر پسپۆرتری لە من تیابێ لەو بوارەیە، بەڵام ژینگە دۆستی بریتیە لەوەی ئێمە چۆن بتوانین تاکێک دروست بکەین کە ئەو پرەنسیبانەی هەبێ کە ڕێزگرتن، خۆشەویستی، هەستی بەرپرسیارێتی، پارێزگاریکردن بۆ ژینگە. هۆشیاری ژینگەیی لەلا دروست بکەین. بەڕێزان زۆرێک لە ئێمە گەورەکانیش مناڵەکانیش نازانن کە ژینگەپارێزی تەنها لەوە نییە کە من پاکی ژینگەکە ڕابگرم، تەنها ڕێز لە ئاژەڵ بگرم ئەزێتی نەیەم، بەڵکو ئەچێتە ناو تەفاسیلی هەموو ژیانمانەوە، تەنانەت شێوازی خواردن و life style ی منیش ژینگە دۆستیە. من ئەگەر گەنجێک بم زۆر ئیفرات بکەم لە جلوبەرگا، لە مۆدێلا، لە هەندی مۆبایلەکەما، ئەبێ بیر لەوە بکەمەوە کە ئەم جلانەی من تاوەکو هاتۆتە بەرهەم چەنەها کارگە ئیشی تیا کردووە، چەندێک پاشەڕۆی کردووەتە ناو ژینگەوە، پیسی کردووە، ئایا پێویستە کام من هەفتانە جلەکانم بگۆڕم؟ لەبەرئەوەی ئەزانن گەورەترین کێشە ئێستا لە جیهانا بریتیە لە recycling ی جلوبەرگی زیادە، نازانین چی لێ بکەین، ژینگەمان لێ پیس دەکا. ژینگەپارێزی بریتیە لە هۆشیاری لە هەڵبژاردنی جۆری خۆراکە. ئێمە ئەبێ منداڵەکانمان فێر بکەین من پێویست ناکا لە زستانا میوەیەکی هاوینە بخۆم، لەبەرئەوەی ئەم میوە هاوینەیە کاتێک بۆ من بەرهەم هێنراوە زەرەرێکی زۆر زۆری لە ژینگە یاوە. کەواتە من بە نائاگایانە کە من میوە هاوینەکە لە زستانا ئەخۆم یان بە پێچەوانەوە، ئەوە من هەڵئەستم بە تەشجیع کردنی بەرهەمهێنان کە ئەم بەرهەمهێنانەش لە شوێنی خۆیدا نییە. لەبەر ئەوە ژینگە دۆستی بریتیە لە ڕێزگرتن، لە خۆشەویستی بۆ ژینگە، لە هەستکردن بە پەرپرسیارێتی و هەروەها لە شێوازی مامەڵەمان کە ئەچێتە ناو هەموو تەفاسیلەکانی. ژیانمانەوە. بەڕێزان کاتێک کە ئێمە باسی ڕەفتارەکەین، ڕەوشت ئەکەین، چ فاکتەرێک هەیە، چ هۆکارێک هەیە کەوا ئەکات من ڕەفتارێکی ئانیم هەبێ لە ئێستایا هەم بێ، یان ئەگەر ڕەفتارەکان بەردەوام بن ببێت بە عادەتێک، خوویەک، habit ێک لە منا، ئەبێ بە کەسایەتی من. کەسایەتی هەر یەکێ لە ئێمە بریتیە لە کۆبوونەوەی کۆمەڵە ڕەفتارێک کە بە بەردەوامی ئەنجامی ئەدەین. چی لە پشت ئەوەیە ئەو کەسایەتیە، ئەو ڕەفتارە یا ئەو بیروبۆچوونانەی کە من هەمە؟ بە گشتی دوو فاکتەری سەرەکیمان هەیە کە ئەوە کەسایەتی و ڕەفتاری تاکەکانمان بۆ بەرهەم ئەهێنێ. فاکتەری یەکەممان فاکتەری بۆماوەیە. هەموومان ئەزانین لە ڕێگەی باوانمانەوە، لە ڕێگەی کرۆمۆزۆم و جینەکانەوە، بۆ هێڵەکانەوە، سەرجەم سیفاتە جەستەیی و دەروونی و عەقڵییەکان لە باوانەوە بۆ ئێمە یەت. بەڕێزان ئەبێ ئاشکرا بێ لە ئێمە چۆنێک ڕەنگی چاوم، ڕەنگی قژم، درێژی باڵام لە باوانمەوە بۆم هاتووە، میول و حەز و ئارەزووەکانیش بە هەمان شێوە، توێژینەوەکان لە داهاتوو شتی زۆر گرنگتر و وردتریش بۆ ئێمە دەرەخەن کە بە هەمان شێوە لە دایک و باوکمەوە بۆم هاتووە. بۆیە زۆرێک لە حەز و خواستەکان ئێمە ئەبێ بڕوامان بەوە هەبێ کە هەندێ مناڵ بە فطرەت بە جۆرێک لە حەز و ئارەزووەوە لە دایک ئەبێ، هەندێ منداڵی کە تیایا نییە. ئەگەر دیقەت بەی ئەڕۆیتە خەستەخانەی لە دایک بوونی منداڵان، ئەو کاتەی کە منداڵ لە دایک بووە هێشتا هیچ کارتێکەرییەکی کۆمەڵایەتی و پەروەردەی بەسەرەوە دیار نییە، منداڵێک هەراشتر ئەگری لە چاو ئەوی تریانا، یەکێکیان هادیئتر و لەسەرخۆترە. ئەم جیاوازییە بۆ هەموو سیفاتەکانمان هەیە لە بەینی هەر تاکێکا کە بۆماوە بۆمان دروست دەکا. کەواتە ڕەوشتەکانی من ئەگەر من وزۆر وردی کەمەوە من منداڵێکی لاسار بم کلکی سەگ ئەبڕم، کلکی پشیلە ئەبڕم، هێلانەی باڵندەکان ئەسووتێنم، یەکێک لە فاکتەرەکان ئەگەڕێتەوە بۆچی بۆ ئەو بۆماوەیەی کە من هێناومە، ناتوانین خۆمان لەو ڕاستیە لابەین. بەڵام فاکتەری دووەم کە دوای بۆماوەیەت و ڕۆڵی دەست پێ ئەکا بە بەردەوامی هەتا تاکەکە لە ژیاندا بێ، بریتیە لەو ژینگە مادیەی کە دەوری منی داوە و هەروەها ژینگەی دەروونی و کۆمەڵایەتی کە بە تەفاسیل لەسەر ئەمە ئیشەکەین کە پەروەردە ئەمە ئەگرێتەوە یارمەتیمان ئەیات بۆ ئەوەی ئەو شتە نەخوازراوانەی کە بۆماوە بۆی هێناوین ئێمە بێین چاکسازی تیا بکەین. هەر بۆیە دائیمەن وەکو پرسیارێکیش من حەزەکەم لە سیمینارا پرسیار بوروژێنم ئایا کام فاکتەر گرنگترە ئەتوانین لە توانام یا هەیە گۆڕانکاری گەورە دروست بکا بۆماوە یان ژینگە؟ عادەتەن ئەمە جەدەلی زۆر گەورە هەڵ ئەگرێت، هەندێک کەس هەیە بۆماوە هەڵ ئەبژێرێ، هەندێک کە ژینگە و لایەنی دەروونی و کۆمەڵایەتی هەڵ ئەبژێرێ، بەڵام ئێمە باس لەوە ئەکەین کە لە هەردوو لا دەستکراوەین، ئەتوانین ئەوەی بۆماوە بۆ ئێمەی هێناوە لە ڕێگەی ژینگەوە گۆڕانکاری تیا بکەین، بەڵام ئایا گۆڕانکاریەکە 360 دەرەجەیە، من ئەتوانم منداڵەکە کەسایەتیەکە بە تەواوەتی بیگۆڕم؟ نەخێر ئێمە ئەبێ واقعی بین لە کاتی پەروەردەیا، پەروەردە توانای گۆڕانکاری هەیە، بەڵام پەروەردە دارێکی سحری نییە بتوانێت منداڵێکم لە ستایلێکەوە بۆ بکاتە ستایلێکی تر، بەڵام بەڵێ ئەتوانین گۆڕانکاری زۆر باش و بەرچاو لە تاکەکانا ئەنجام بەین. بەڕێزان کاتێک کە ئەڵێین پەروەردەی ژینگەی دەروونی و کۆمەڵایەتی چی ئەگرێتەوە؟ گرنگترین شت چییە؟ یەکەم شت شێوازی مامەڵەی دایکان و باوکانە بەڕێزان. شێوازی مامەڵەی دایکان و باوکان زۆر زۆر گرنگە کە زۆر شێوازمان هەیە بۆ نمونە ئەگەر زۆر بە سادەیی باسی بکەین شێوازی توند و تیژمان هەیە هەندێک لە دایکان و باوکان بەداخەوە بە توند و تیژی مامەڵە لەگەڵ منداڵەکانیانەکەن شێوازمان هەیە پێی دەوترێن نازپێدان کە ئەمەش هەر یەکێکە وەکو توند و تیژی لە شێوازە خراپەکان منداڵێکی مدەلەل بۆ دروست ئەکا کە وا ئەکا پشت بە خۆی نەبەستێ. شێوازێکی ترمان هەیە پێی ئەوترێ شێوازی ناجێگیر. ناجێگیر ئەوەیە تاوێک منداڵەکەی بە شەڕەنگێزی مامەڵەی لەگەڵ ئەکات تاوێکی تر بە سۆز و خۆشەویستیەوە. شێوازێکی ترمان هەیە پێی ئەوترێ شێوازی پشت گوێ خستن واتە ئیهمال کردن. باشترین و چاکترین شێواز شێوازی دیموکراتیە. کە من سەربەستی بەم بە منداڵەکەم، لە هەڵەکانا تێی بگەیەنم کە هەڵەی، لە باشیەکانیشا پاداشتی بکەم. بەڕێزان، شێوازی مامەڵەی دایک و باوک ئەتوانێت بچێتە ناو هەموو پێکهاتەکانی کەسایەتی منداڵەکەوە. بۆ نموونە ئەگەر منداڵێک هەیە هەست بە بەرپرسیارێتی ناکا، ژینگە دۆست نییە، ئەبینێت گوڵی ماڵەکەیان وا خەریکە سیس ئەبێ، یا بە لای دار و درەختا ئەڕوا لقەکانی لێ ئەکاتەوە، دڵنیابە بە شێوازی پەروەردەیەک مامەڵە کراوە ئەو منداڵە کە هەست بە بەرپرسیارێتی نەکات. لەوانەیە بەلاتەوە سەیر بێت توندوتیژی دایک و باوک چ کاریگەریەکی هەیە لەسەر ژینگە دۆستی. ئەو منداڵانەی کە لە منداڵییا ڕووبەڕووی توندوتیژی ئەبنەوە، لە داهاتووا ڕووبەڕووی تۆزێک زۆرێک لە شڵەژانە دەروونیەکان ئەبنەوە. وشەیەکمان هەیە، پەندێکمان هەیە، ئەڵێ ئەو کەسەی کە پڕ نەبێ لە خۆشەویستی ناتوانێ خۆشەویستیش ببەخشێ. من کاتێک کە بەرپرسیارێتی و خۆش و خۆشەویستی و ڕێزم فێری منداڵەکەم نەکردبێ، ناتوانم داوای لێ بکەم بە چاوی سۆز و مێهرەبانییەوە لە ئاژەڵەکانی ژینگەکە بڕوانە. بۆیە بەداخەوە ئەمان بینی لە. بە تایبەت لە ڕابردوو ئێستە خۆشحاڵانە کەمتر بۆتەوە، زۆرێک لە منداڵان ڕق و قینەی ناخی خۆی، ئەو شەڕەنگێزیەی کە لە ڕێگەی دایک و باوکیەوە وەریگرتووە بە ئاژەڵەکەی ئەبەخشێتەوە، بە ژینگەی ئەبەخشێتەوە. لەبەرئەوە یەکێک لە فاکتەرەکان ژینگە دەروونی و کۆمەڵایەتیەکان بریتی بوو لە چی؟ بریتیە لە شێوازی مامەڵەی دایک و باوک. بەڕێزان دووهەم شت فێربوونە، فێربوون و ئەزموونی تاکەکەس. کە ئێمە زۆر فێربوون ئەبەستینەوە بە چیەوە؟ بە بواری پەروەردەیەوە، ئیتر لە باخچەی ساوایانەوە دەست پێ ئەکا، لە دایەنگەوە دەست پێ ئەکا هەتاوەکو قۆناغەکانی تری خوێندن. ئەبینین خۆشحاڵانە لە ئێستا لە مەنهەجی خوێندنە لە فێربوونە زۆر بەهێز نییە، بەڵام ڕەوتێک هەیە بۆ ژینگە پارێزی. بەڵام ئایا فێربوون چییە؟ ئەو هەدەفە ئەپێکێ کە من زەرورم پێویستمە؟ بەڕێزان یەکێک لە پێناسە گرنگەکانی فێربوون ئەوەیە تەنها شتەکە نەیڵێیتەوە بە مناڵەکە بەڵکو پێویستەکا ببێتە بەشێک لە ئەزموونی من بیکەم بە ڕەوشتی من بۆ نمونە من مامۆستام لە باخچەی ساوایان فێری منداڵەکانەکەم ئەڵێم کاتێک کە کاغەزی جپسەکەت جپسەکەت خوارد کاغەزەکەی فڕێ مەیە سەر زەوی کە دەبەی ئاوەکەت بەکارهێنا فڕێی مەیە سەر زەوی بیکە جێگەی دیاریکراوی خۆی خوێندکارمان هەیە دەرەجەی تەواو full mark بەدەست دەهێنێ لەبەروی هەمووی بۆ من نووسیوە بەس لە دوایی کە ڕەچاوی یەکەم لە گۆڕەپانەکە ئاوەکەی کە ئیخواتەوە دەبەکە چی لێکات فڕێیاتە سەر زەویەکە ئەمە بە پێچەوانەی فێربوونەوەی ئەمە فێربوون نییە لەبەر ئەوەی پێناسەی سەرەکی فێربوون ئەوەیە کە ڕەنگدانەوەی لە ڕەفتارەکانی مندا هەبێت. بۆیە ئەبێ فێربوون لەلایەن دایک و باوکەوە یان بۆ مامۆستایانەوە پەروەردەکارانەوە بە جۆرێک بێ کە بتوانێت گۆڕانکاری لە تاکەکەیا دروست بکا، چونکە هەر ئەم گۆڕانکاریە ورد و بچوکانەن، ئەم ئەزموونە تاکەکەسیانەن کە ئەبێتە کەسایەتیەکی دیار بۆ من، قاڵبێکی تەواوی لەسەر وەرئەگرم. سێهەم و گرنگترین شت لە بواری ژینگەی دەروونی و کۆمەڵایەتیە، کەلتور و نەریتی باوی کۆمەڵگایە. تیۆرمان هەیە، من نامەوێت زۆر بە قوڵی بچمە ناو ئەو تیۆرانەوە کە باسی ئەوە ئەکا ئێمە بەشێکی زۆر لەو شتانەی کە فێری ئەبین لە ڕێگەی سەرنجدانەوەیە بە تایبەت منداڵ منداڵ لای بەرم باشترێکە بەڵێ بەڵێ بە تایبەتی منداڵ لە ڕێگەی سەرنجدانەوە لەبەرەوەی منداڵ هێشتا لە ڕووی عەقڵیەوە بە تەواوەتی پێ نەگەیشتووە کۆنسێپت و مەفهوم و بەهاکانی بۆ دروست نەبووە لە ڕێگەی سەرنجدانەوە ئەو شتەی مەرغوبیەتی ئیجتیماعی هەبێ خەڵکی لێی ڕازی بێ ئەوە ئەکات بۆیە ئێستا خۆشحاڵانە بۆ نمونە جیلی من منداڵ هەبوو عەزێتی سەگی ئەیا عەزێتی پشیلەی ئەیا بەڵام ئێستا خۆشحاڵانە ئەیبینی لەم جیلە تازەیە دائیمەن پێتێکی هەیە گیانلەبەرێکی ماڵی هەیە سەگێکە بە باوەشێوە پشیلەیەکە ماسییەکی هەیە باڵندەیەکی هەیە ئەبینین ئەگەر زۆر بە وردی بچیتە ناخی کەسایەتی منداڵەکەوە خۆی حەزێکی بەهێزی تیا نییە بۆ ئاژەڵ بەخێوکردن بەڵام وەک مۆدێلێکی لێ هاتووە، وەک ستایلێکی لێ هاتووە. لەبەرئەوەی منداڵ و هەرزەکار زۆر زۆر گرنگە لە لاسایی کردنەوە. وەکو چۆن شێوازی تەنانەت قسەکردنی، جل و بەرگی، تەسەروفاتی هی ئەو مۆدێلە، هی ئەو کارەکتەرە، هی ئەو ئەکتەرە ڕاستەوخۆ ئەکا. ئەمەش بە هەمان شێوەیە. بۆیە ئەگەر ئێمە هەوڵ بەین لە کەلتورمانا، لە نەریتمانا، لە مۆدێلە زەقەکانی کە لە کۆمەڵگایان ئەو کەسانەی کە مەرغوبن لە ڕووی ئیجتیماعییەوە، وایان لێ بکەین ژینگە دۆست بن، ئاژەڵ دۆست بن، ئەمە کاریگەری زۆر زۆر گرنگی هەیە لەسەر پەروەردەکردنی جیلێک کە ئاشنا بێت بەم بوارە. بۆیە ئێمە ئەم سێ فاکتەرەمان هەیە. بەڕێزان ئەو ئێمەوێ ئیشی لەسەر بکەم، باسی لەسەر بکەم، پەروەردە چۆن ئەتوانێت کاریگەری هەبێت لەسەر دروستبوونی خود، لەسەر دروستبوونی تاکەکان. تەبعەن ئەوەی لە بواری پەروەردەیە، لە بواری هینا، ئێمە گۆشەنیگامان زۆرە لە بواری دەروونزانی. بەس ئەوەی زۆر بە زەقی ئەتوانین و بە سادەیی باسی بکەین گۆشەنیگایەکمان هەیە پێیان ئەوترێ گۆشەنیگای ڕەفتارگەرییەکان کە واتسن و باڤلۆف و ثۆرندایک و سکینەر و ئەمانە کۆمەڵێ ناوی درەوشاوەن لەو بوارەیە ئەمان پێیان وایە کە مرۆڤ وەکو قوڕێکی سناعیە چیم بوێ ئەتوانم ئەوەی لێ دروست بکەم زۆر زۆر بە ڕەهایی تەنانەت قەولی یەکێک لە دامەزرێنەرەکانمان هەیە کە واتسنە بە تەحەداوە ئەڵێ ئەڵێ دوانزە مناڵم بەرێ من ئەم دوانزە مناڵە دەست بخە سەر منداڵی یەکەمیان بڵێ ژینگە دۆست دەرچێ ئەمی تریان پارێزەر دەرچێ ئەمیکەیان مۆسیقار دەرچێ ئەویکەیان سیاسی دەرچێ. من لە ڕێگەی ژینگە و فێرکردنەوە وات بۆ ئەکەم 20 ساڵی کە تۆ هەمان ئەو کەسایەتیانە بدۆزیتەوە. ئەمەندە بڕوایان بە هێزی ژینگە و پەروەردە هەیە کە من ئەتوانم ڕەوشتی لە تاکەکان پێ دروست بکەم، یان ئەگەر ڕەوشتەکە وجودی هەبێ ڕاستکردنەوەی بۆ بکەم کە بە دڵم نییە، یان گۆ ڕەوشتەکەی پێ بگۆڕم. چۆن؟ پێیان وایە کە منداڵ لە قۆناغی منداڵییە هەموو ڕەوشتەکانی لە ڕێگەی لاساییکردنەوەیەکی کوێرانەی دایک و باوکیەوە یان نموونەکانەوە یان منداڵەکانی دەوروپشتیەوە، منداڵ بەرپرس نییە لەو ڕەوشتانەی کە ئەیکات، چونکە تێنەگەیشتووە لە ماهیەتی ڕەوشت، بەڵکو جارێ لە ڕێگەی لاساییکردنەوەوە، بەڵێ لەگەڵ ئەوەیان لە دوای ئەوەی پێگەیشت خاوەنی کەسێتی خۆیەتی، خاوەنی ئەزموونی خۆیەتی، زۆرجار بە چاوی ڕەخنەگرانە سەیری دایکی و باوکی کە ئەڵێ دایکە تۆ دایکمی بەس من ئەم ڕەفتارەی تۆم بە دڵ نییە. ئەمە لە گەورەیی ئێمە ئەمە ئەبینینەوە. زۆر بە کورتی و سانایی ئەگەر باسی پرەنسیبەکانی ڕەفتارگەرییەکان بکەین، ئەڵێ ئێمە هەموو ژیانمان، هەموو ڕەفتارەکانمان لە بەینی وروژێنەر و وەڵامدانەوەیا هەیە. من وروژێنەرێک هەیە، من وەکو کائینێکی زیندوو وەڵامدانەوەم بۆ ئەم وروژێنەرە هەیە. باشە ئەگەر دایکم و باوکم، خێزانەکەم، مامۆستاکانم، وەڵامدانەوەکە، ڕەوشتەکەی منیان بەدڵ بێ، موقابیلی ئەمە چیم ئەکەن؟ پاداشتم ئەکەن. پاداشت، پاداشت، پاداشتی لەسەر یەکتر وا ئەکات ئەم ڕەوشتە لە منا بوونی هەبێ، بچەسپێ، دروست ببێ. ئیتر ئەم ڕەوشتەیە وردە وردە کۆ ئەبێتەوە ئەم کانیەی ئێستا دروست دەکا، فڵانی ئێستا دروست دەکا. بە پێچەوانەوە ئەگەر من ڕەوشتێکم بە دڵ نەبێت، وروژێنەرێک هەیە، بۆ نموونە منداڵێک خراپەم بەرامبەر ئەکا، قسەیەکی ناشرینم پێ ئەڵێ، دوور لە ئێوە منیش جنێوێکی پێ ئەیەمەوە. ئەمە بۆ ئەم وروژێنەرە من وەڵامدانەوەیەکم هەبوو. ئەڕۆمە ماڵەوە جنێوە وشە ناشرینەکە بەکار ئەهێنمەوە. دایک و باوکم یا مامۆستاکەی مەکتەبم ئەم وەڵامدانەوەی منیان بەدڵ نییە. لە جیاتی ئەوە جاران لە کۆنا پێی وترا سزا، بەس ئێستا پێی ئەڵێن کێشانەوەی پاداشت. ئێستا لەگەڵ سزایان نین. پاداشتەکە چییە؟ کوڕم ئەمڕۆ بۆت نییە یارییە ئەلکترۆنیەکەت بکەی. ئەمڕۆ ڕۆژانەکەت لێ ئەبڕم. بۆت هەیە ئەوەنە ئیشی زیایەی تر بکەی. ئەبینین ئەم جۆرە سەندنەوەی پاداشتە وا ئەکات من بەردەوام نەبم لە کردنی ئەو ڕەوشتە، بۆیە چەمکێک بەکار ئەیەنن پێی ئەڵێن کوژانەوە، ڕەوشتەکە ئەکوژێتەوە لە لای من. ئەبێ بۆیە لە ڕەفتاریەکان زۆر جەخت دەکەنە سەر ئەوەی کە نموونە هەبێ. بۆ نموونە دایکەکە ژینگە پارێزە، خەریکی باخ و کەیە، بەیانیان شیر بۆ سەگێکی بێلانە دائەنێ، خواردن بۆ پشیلێکی پشیلەیەکی بێلانە دائەمنێ، منداڵەکە چونکە نموونەکە لەبەرچاویا هەیە هەڵئەستێ بە دووبارەکردنەوەکەی ڕەفتارەکەی دایک و باوکی، ئێ منیش وەکو دایک و باوک پێم خۆشە منداڵەکەم وەکو من بکاتەوە، هەڵئەستم پاداشتی ئەکەم. پاداشتەکەی گەر مەعنەویش نەبێت، شیرینیەکیشی نەیەمێ، نەشی بەمە دەرەوە ئەڵێم دەستت خۆش بێ کوڕی خۆم، کچی خۆم، بەڕاستی ئەم ئیشەت زۆر باش بوو. من وردە وردە لە ڕێگەی ئەم پاداشتەوە مۆڕاڵێک، ئەخلاقێک لەو منداڵەما دروست ئەکەم. وای ئەکەم کە لە گەورەییا تاکێکی ژینگە دۆست بێ، ژینگەی خۆش بوێ. بە پێچەوانەوە کاتێ ئەبینم گوڵەکان لێ ئەکاتەوە، ئەبینم عەزێتی ئاژەڵەکانەیە، ئەبینم پەپوولەیەکی بینیوە حەبسیەکە، باڵەکانی لێ ئەکاتەوە، ئەمە لە مناڵا ئەبینین، من پاداشتەکانی لێ ئەبڕم، پێی ئەڵێم کە پێویستە کات تۆ ڕووبەڕووی سەندنەوەی پاداشت ببی، یانی سزات بدەم. بۆیە کە بە بەردەوام بم لەسەر سەندنەوەی ئەم پاداشتانە، ئەو ڕەوشتە لە منداڵەکە ئۆتۆماتیکی خۆی چی لێیە؟ کوژانەوەی لێیەت و نامێنێت. یەکێکی کە لەو وانەی کە لە ڕۆڵی پەروەردەیا دەوری زۆر گرنگی هەیە بەڕێزان بریتیە لە چی؟ بریتیە لە لە بنیادنانی کەسێتی تەبعەن مەعریفیەکانمان هەیە کە ئەمە کۆمەڵێک ناوی دراوشەوەمان هەیە وەکو ئایرۆن پێک و ئەوانە پێیان وایە ئەو ڕەوشتانەی کە ئێمە ئەیکەن چی لە پشتێوە هەیە کۆنسێپتێک هەیە مەفهومێک هەیە کە بۆ منداڵەکە دروست بووە سەرجەم ئەو ڕەوشتانەی کە من ئەیکەم لە بەهۆی بیرۆکەیەکەوە سەری هەڵداوە. بۆیە ئەڵێ ژینگەپارێزیش یا هەر یەکێک لەو ڕەوشت و کاریگەریانەی کە من ئەیکەم ئەگەڕێتەوە بۆ فکرەیەک کە من هەمە بەڕێزان. بۆیە ئەتوانم لە ڕێگەی ئەو بیرۆکانەی کە بۆ تاکێوە دروست دەکەم ڕەوشتی باشیش و خراپیش بەرهەم بهێنم. کەواتە لێرە ئەمان جەخت دەکەنە سەر بیرۆکەکان تا چەنێک بیرۆکەیەکی باش بۆ منداڵەکەت بونیاتەنێی. بۆ نمونە نمونەی فۆبیای مشک، فۆبیای بەعزێ لە حەشەرات بێنمەوە. تا ئێستا مشک چەنێک ژنی خواردووە؟ چەنێک مناڵی عەزێت داوە؟ نییە. بەڵام ئەبینی من بۆ باسی ئافرەتەکەم لەبەروی بە دایتا ئەمە بەربڵاوترینە لەناو ئافرەتانا. چونکە پەیوەندی بە چیەوە هەیە؟ بە تەنشیئەی ئیجتیماعی مامنەوە هەیە. من دایکێکم کە مشکە بینم هاوارەکەم و هەڵەپەڕم. ئێ تەوەقوعی چی لە مناڵەکەم ئەکەیت؟ مناڵەکەشم بە هەمان شێوە ئەو بە شتێکی خەتەر ئەبینێ. خۆ ئێمە هەموومان ئاگرمان تاقی نەکردۆتەوە تا دەستمان بسووتێ. بەس کە دایک و باوکمان پێمان ئەڵێ ئاگر خەتەرە، تێگەیشتووین ئاگر مەترسییە. یان ترساندنی منداڵ بە ئاژەڵ، بەڕێزان ئەمە یەکێکە لەوانەی کە مەفهومە زۆر زۆر هەڵە و چەوتەکان بۆ منداڵ دروست دەکا. بنوو ئەگەر نا خەوی پشیلە ئەتخوا. تا ئێستا چەند حادیسەی خواردنی منداڵ هەبووە لەلایەن پشیلەوە گورگ ئەتخوا. بۆیە ئێمە یان بەفیڕۆدانی ئاو ئەبینی دایکی کاتێک ماڵەکە پاکەکاتەوە باوکی کاتێک سەیارەکە ئەشوا من ئەگەر دایکێک بم باوکێک بم سەتلێک ئاو بێنم لەگەڵ پارچە ئیسفەنجێک بەم جۆرە سەیارەکەم پا بکەمەوە وەک لەوەی سۆندەی ئاوەکەم خستبێتە سەر لەم لاوە قساکەم ئاوەکە بە هەموو گەڕەکەکەیا ڕۆشتووە سەرجەم ئەمانە کۆنسێپتێک مەفهومێک بۆ منداڵەکە دروست دەکات کە من ئەتوانم مەفهومە باشەکان ڕەوشتی باشم بۆ بەرهەم بهێنێ ئەگەر من بڵێم بۆ ئێمە بۆیە لە مشک دوور ئەکەوینەوە لەوانەیە لە زێرا با ئەژی کۆمەڵێک نەخۆشی پێوەیە بۆیە عەزێتی نایەن ئەویش شوێنێکی هەیە بۆ خۆی تایە بژی بەڵام هەوڵ بە دەستی بۆ نەبە یا ئەگەر دەستت بەریکە و دەستێ بشۆی ئەگەر تۆ بەم شێوەیە مەفهومێکی جوان دەربارەی مشکەکە دەربارەی هەر ئاژەڵێک بۆ منداڵەکە دروست بکەی ڕەنگدانەوەی لە ڕەوشتەکانیا ئەبێ. منداڵەکە قین لە ئاژەڵەکان هەڵناگرێت، ترسی نابێ، فۆبیای نابێ لە شتەکان. یان بیکوژی، ئەمە یەکێکە هەر لەو زۆر شتانەی کە کاریگەری زۆر دڕندانەی هەیە لەسەر دروستی دەروونی منداڵەکە بە تایبەت. بۆیە ئێمە توانین لە ڕێگەی ئەمانە و بیرۆکەی بۆ منداڵەکە دروست بکەین، بڵێین مانەوەی تۆ وەکو تاکێکە ئەوە بە شێوازێکی تەندروست، بە شێوازێکی جەستە دروست، بەستراوە بە مانەوەی ژینگەیەکی دروستەوە. من بۆ خەمی دارێکم بێ، من بۆ خەمی پیسبوونی سەرچاوەی ئاویم بێ، من بۆ پیسبوونی سەرچاوەی خاکی یەکێک بێ لە خەمەکانی من، لەبەرئەوەی مانەوەی منیش بەو ژینگەوەیە کە ئەتوانین بەشێ لە قۆناغەکانی باخچەی ساوایان سەرەتایی بە ڕەسم بە ڤیدیۆی زۆر زۆر سادە و جوان مەفهومەکە بگەینە مناڵەکان هەتاوەکو ئەگاتە قۆناغە گەورەکان کە باسی ئەو هەموو دەرەنجامەی ئەو هەموو research ەیان بۆ بکەین کە لە جیهانا ئەکرێ بەداخەوە کە دەرەنجامەکان تووشی شۆکت ئەکا زۆر زۆر سەرسوڕهێنەرە کە ئێمە چۆن بەهۆی پیسبوونی ژینگەوە بە بێئاگایانە کۆمەڵێکی زۆر کێشەی تەندروستی واتە جەستەیی کە هەموومان ئەزانین ئەوەی کە خەڵک لێی بێئاگای و هۆشیاریمان نییە بەشێکی زۆر لەم شڵەژانانەی قۆناغی منداڵی هەموومان ئەڵێین منداڵەکە ئۆتیزمێتی هەموومان ئەڵێین منداڵەکە فرە جوڵەیە ADHD یەتی هەموومان ئەڵێین منداڵەکە learning disorder ی هەیە واتە شڵەژانەکانی فێربوونی هەیە، ئەمانە کە زۆر زۆر بەربڵاوە ئێستا لە بواری پەروەردەی تایبەتە، بێ ئاگاین لەوەی کە بگەڕێینەوە هۆکارە سەرەکیەکانی ئەو بریتیە لە پیسبوونی ژینگە، ژینگەی ئاویمان، ژینگەی خاکیمان و ژینگەی خۆراکیمان. کەواتە ئەو دوو فاکتەرە زۆر گرنگە، من ئەتوانم لە ڕێگەی پەروەردەوە واتە لە ڕێگای پاداشت و سزاوە ڕەوشتەکانی منداڵەکەم دیاری بکەم و یان ئەتوانم کە ئەمەیان زیاتر لەگەڵ پێگەیشتوو adult ا لەگەڵ هەرزەکارا چۆن بتوانم ئەو مەفهومە نەرێنیانەی کە لە مێشکیا دروست بووە من بۆی بگۆڕم بەو مەفهومەی کە خۆم ئەمەوێت. بەڕێزان ئەوەی کە من ئەمویست باسی بکەم زۆر زیاتر ئەکەوێتە بواری ئیختیساسی منەوە. کاریگەری ژینگە لەسەر دروستبوونی زۆرێک لە شڵەژانە دەروونییەکانی قۆناغی منداڵی. بەداخەوە دکتۆراکەی من لەسەر شڵەژانە دەروونییەکانی قۆناغی منداڵانە، بە تایبەت شڵەژانی شەبەنگی ئۆتیزم. ئەبینین داتاکان زۆر زۆر ڕوو لە هەڵچوونە بە ڕێژەیەکی زۆر زۆر ترسناک. هیچ سوچ و کۆڵانێکی سلێمانی نییە یان هەولێر نییە یان دهۆک نییە سەنتەری تیادا نەکرابێتەوە. بەداخەوە هیچ خێزامنێک نییە یان کەسێکی تر لە دەرەوەی خێزانەکەیان منداڵێکی نەبێت کە منداڵەکە کێشە و گیروگرفتی هەبێ. زۆرینەی زۆرینەی سەرچاوەکان گرفتەکانی قۆناغی منداڵی بە تایبەت ئەوەی پێوتێ شڵەژانە گەشەسەندنە دەماریەکان Neurodevelopmental Disorder کە منداڵێک لە دایک ئەبێ کە کۆئەندامی دەماری کێشەی تیا هەیە گرفتی تیا هەیە کە ئەم کۆئەندامی دەمارە کێشەی تیا هەبوو بەشێکی زۆر لە شڵەژانەکانی قۆناغی منداڵی بۆ من ئەهێنێ کە ئەبێتە بارگرانی بۆ منداڵەکە، بۆ خێزامنەکە، بۆ سەر کەرتی تەندروستی، بۆ سەر لایەمنی دەروونی، بەشێکی زۆر زۆریان بەستراوەتەوە بە پاک و خاوێنی ژینگەکەمانەوە تاوەکو ئێمە چەندێک بتوانین ژینگە دۆست بین. بێ ئاگاین لەوەی کە پلاستیک، بەرهەمەکانی پاکەرەوە ئەمانەی کە دایک بەکاری ئەهێنێ، بەداخەوە مادەی کحولی، بەداخەوە جگەرە کێشان، نێرگەلە کێشان، کە هەموو ئەمانە لە کوێ دۆزراوەتەوە وجودی هەبووە، لەو خوێنبەرەی لەو وێڵاشەی کە خوێن ئەبات بۆ منداڵ بۆ کۆرپەکە بۆ ئەوی پێی تەکوین ببێ. یەعنی منداڵێک لە قۆناغی کۆرپەلەییا بەبێ ئەوەی هێشتا هەوای سەر زەوی هەڵمژیبێ لە ڕێگەی ئۆکسجینەوە، ئێمە بێبەشمان نەکردووە لەو مادە زیانبەخش و پیسانەی کە بەهۆی بێئاگایی خۆمان، بەهۆی کەمتەرخەمی خۆمان خستوومانتە ناو ژینگەکەمانەوە. کۆمەڵێک مادە هەیە زۆر زۆر قورسە، گۆڕانکاری جینی دروست دەکا، گۆڕانکاری کرۆمۆسۆمی دروست دەکا، گرفت و ناکامی واتە تەشەوهی کۆئەندامی دەمار دروست دەکا کە لە داهاتووە منداڵێک بۆ ئێمە بەرهەم ئەهێنێ. ئەگەر دیقەت بەم ئەبینن وەکو وەبایەکە وەکو ئافەیەکە زۆربەی جیلی ئێستا ئاگایی زۆر زۆر دابەزیوە لە چاو جیلی بەراورد. ڕاستە ئەیبەستینەوە بە بەکارهێنانی شاشەوە ببورن. بەهۆی گۆڕانکاری ستایلی ژیانەوە، بەڵام بەشێکی زۆری ئەوانەی کە ئەیبەستنەوە بە پیسبوونی ژینگەوە، بە جۆری خۆراکمانەوە، بەو پاکەرەوە ژەهراویانەی کە بەکاری ئەهێنین، بە کۆنترۆڵ نەکردنی پاشەڕۆکانەوە، من باشە ئاو بەکار ئەهێنم بوتڵەکەی لە دوایی لە کوێ دائەنێم؟ باشە ئەبێت من قوتووی پاکەرەوەکان بخەمە شوێنێکەوە کە گونجاو نییە کە دوایی بەردەستی مناڵێک ئەکەوێت ئەکەوێتەوە ژینگەوە. قڕکەری مێرووەکانی پێ ئەڵێم کەمە بەداخەوە کاریگەری زۆر زۆر نەرێنی هەیە بۆیە ئێمە بەڵێ لە کۆتایی سیمینارەکەم ئەمەوێ بەوە کۆتایی پێبێنم کە بەڵێ ئەتوانین لە ڕێگەی ژینگەوە ئەمەیان ئەمەل بەخشە ئەمەیان هیوا بەخشێکە ئەتوانین لە ڕێگەی پەروەردەی ژینگەیەوە پەروەردەی دەروونی منداڵەکانمانەوە تاکێکی ژینگە دۆست دروست بکەین نامەوێ موبالەغەی تیا بکەم ئێمە ئەتوانین بە 360 دەرەجە گۆڕانکاری لە منداڵەکەمانا دروست بکەین واتە ئەگەر منداڵەکە حەزی تیا نەبێ من حەزێکی زۆری بۆ دروست بکەم بەڵام حەزی تیا نییە ئەتوانم بەرپرسی بکەم بیکەم بە بەشێک لە ڕەوشتەکامنی نەڕۆشتووە کاتەکە درەنگ نییە هەچ کاتێک هەوڵ بین لە قۆناغی منداڵی ئەو پرەنسیب و بەهایانەی کە ئەمانەوێت لە خۆمانا وجودی هەبێ لە سەرەتا چونکە منداڵ بە لاسایی کردنەوە بە لاسایی کردنەوە کەسایەتی دروست ئەبێ پاشان لە ڕێگەی دروستکردنی ئەو بەها و مۆڕاڵ و ئەو پرەنسیبە نەی کە لە مێشکی منداڵەکەیا هەیە گرنگترین شت کە ئێمە لە لای منداڵی دروست بکەین پاراستنی ژینگە یان ژیانی ئاژەڵان ئیتر ژینگەی ئاوی بێ یا هەوایی بێ یان خاکی بێ شتێک نییە کە تۆ فەزڵێک بێ چاکەیەک بێ بۆ کەس هەچ کەسێکی بکەی پێش هەموو شتێ بۆ کێیە بۆ خزمەتکردنی خۆتە بۆ خێزانەکەتە پاشان بۆ کەسانی ترە. من کۆتاییم بە سمینارەکەم هێنا گەر بەڕێزانتان هەچ پرسیارێکتان هەبێ بە خۆشحاڵیەوە. سەرچاو. هیوادارم سوود بەخش بووبێ. کەسانی وەکو بەڕێزتان پێویستە بۆ لە داهاتوویەکی نزیکە ئینشاڵڵا کە کاری لەسەر بکەین و پرۆژەی هاوبەشمان هەبێ بەیەکەوە. بەڵێ. کە ئێمە بەلامانەوە گرنگە کە پەروەردەی ژینگەدۆستی هەموو قۆناغەکان بگرێتەوە لە باخچەی ساوایانەوە لە ئیبتیدائیەوە لە قۆناغەکانی دواتر هەتا زانکۆ تا لە کۆتاییا کە تاکێک دروست دەبێت و چێتە ناو کۆمەڵگاوە تاکێکی ژینگەدۆست بێ بە هەموو پێوەرەکان بزانێت ژینگەدۆستی چییە چۆن بەرپرسیارانە ڕەفتار بکات کە ئەمانە هەمووی پێویستی بە بەرنامە داڕێژتنێکی زۆر ورد هەیە کە کەسانی دەروونزان وەکو بەڕێزت کەسانێک کە لە پرۆگرامەکانی خوێندنە پرۆگرامی خوێندن دائەڕێژنەوە لە هەموو قۆناغەکانە کەسی شارەزامان هەبێت کە دڵنیام هەمانە بەڵام تا ئێستا ڕاوێژیان پێ نەکراوە بەو شێوەیە کە پەروەردەی ژینگەی چەند گرنگە. تابان هۆشیارکردنەوە تەنها ناتوانین ئێمە لە ژینگەیە بچووکی بکەینەوە بەڵام بابەتەکەی ئەمڕۆمان پەروەردەی ژینگەیە کە تاکەکە هۆشیار بوو لەسەر ئاستی ژینگە تەئکیدم ژینگە خۆی ئەیبەستێتەوە بە بوارەکانی ترەوە چونکە ژینگە بێبەری نییە لە هیچ بوارێ لە بوارەکانی ژیانی ئێمە کە تۆ باسی ژینگاکەی تەنها خاک و هەوا و ئاو ناگرێتەوە هەموو هەموو سوچێکی ژیانی ئێمە پەیوەندی بە ژینگەوە هەیە ئەگەر تاکێکی ئێمە ژینگە دۆست بێ تەسەورەکەم تاکێکی هۆشیاری وامان دروست بێ کە لە بڕیاردانە کە سبەی ڕۆژ ئەبێ بە کەسێکی بەرپرس لە کارگەیەکا لە دامودەزگایەکی حکومیە ئەو کاتە زۆر بەرپرسارانە کاروبارەکانی خۆی بەڕێ ئەکات و بوارەکانی تریش بەرەو پێشەوە ئەچێت. یانی کە باسی پەروەردە ئەکەین بابەتێکی ئەونە گرنگە کە کەسانی بەرپرس و خاوەن بڕیار ئەبێت ئامادەی ئەم کۆبوونەوانە بن. ئەگەر دیقەتیش بەی عەفو قسەکەت پێ بڕم کە هەموومان کە گوێمان لە وشەی پەروەردە ئەبێ ڕاستەوخۆ ئەیبەستینەوە بە قۆناغی منداڵی لەبەرئەوەی کاریگەریە زۆر زۆر زەق و بنچینەیەکان لە قۆناغی منداڵیا دروست دەبێ ئێمە ئەتوانین هەڵمەتی هۆشیاری بکەین هەر تاوەکو مۆدێل زۆرێک لە گەنجەکانی ئێستا من لە زانکۆ دەوامەکەم بە خۆشحاڵیەوە بۆ نمونە هەڵمەتەکن بۆ نەمام ناشتن هەڵمەتەکە بۆ یارمەتیدانی ئاژەڵی بێلانە بەڵام هەڵمەتێکە و تەواو تەنها لەویایە بوونی. بوونی هەیە. بەڵێ ناتوانێت جێیەکی زۆر بگرێ بەس ئەگەر ئێمە بیکەین بە بەشێک لە کەسایەتی منداڵەکانمان تاوەکو کەسایەتەکەی پێ بگا ئەم بوونەشی تیا هەبێ ئەم هۆشیاری تیا هەبێ کاتێکی زۆر زۆر هەستیارە زۆر باشە کە لە قۆناغە بچووکەکانە ئێمە تەداخول بکەین. بەڕای من هەر بۆ پاڵپشتی قسەکانی بەڕێزت دوایەمە لای پرسیاری ئامادەبووان حەزم کرد ئەم کورتەیە بڵێم لە بیدایەتی حەق خۆم نەیام بە بابەتەکە حەزم کرد لە دوای قسەکانی بەڕێزتەوە هەنێک بابەت باس بکەم کە تۆ لە قۆناغی باخچەی ساوایان و قۆناغەکانی سەرەتای خوێندنە ئەم مناڵە مێشکی ئاسانترە تۆ توانی پەروەردەیەکی وا دروست پەروەردەی بکەی کە گەورە بوو کاتە لەوانەیە گوێ لێ بگرێ سەریش ڕابوەشێنێ بەڵام. ئەیبینی تۆ لە ڕەفتاریا؟ دوای ئەوە ڕەنگانەوەکەی زەحمەتە یاخود کاتی زۆرتر ئەوێت لە کاتێکا کە تۆ پەروەردەیەک وەکو بەڕێزت وتت بە عەمەلی یاخود بە کرداری تۆ ئەم پەروەردەی لە مناڵەکەیا دروست بکەیت تەنها بە نەزەری نەبێ یاخود بە شێوەی تیۆری نەبێت کاتێک کە تۆ مناڵێک لە باخچەی ساوایان پڕۆژەیەکی بچووک با بڵێین لەناو سروشتا ئەیبەیت پێی پیشانی کە مێروانە چەند گرنگن بۆ مانەوەی سروشت و بۆ کۆی هەموو سیستەمی ژینگەیی. کاتێک کە گەورە ئەبێت بیر لەوە کاتەوە ئەگەر هاتوو ئەم کشتوکاڵێک بکا، ئەگەر هاتوو ئەم کەسێک بێت کە خاوەن کارگەیەک بێ چۆن پاراستی پارێزگاری لە ژینگە ئەکا. بەدڵنیاییەوە. جا حەزەکەم بۆی درێژەی باسەکە ئێمە لێرە کۆتایی پێ بێنین بچینە لای پرسیاری ئامادەبوان کێ پرسیاری هەیە ئەتوانین سێ بەڕێز وەربگرین و دوایی سێ.